گفتوگۆ لەسەر بابەتێکی گرنگ ئەکەین کە ڕەنگە بەلای زۆربەی خانمانەوە ئەم بابەتە گرنگیەکی تەواوی هەبێت، ئەو خانمانەی کە دووگیان ئەبن دواتر مناڵێک نەوەیەک ئەهێننە دنیاوە ڕەنگە زۆربەی کات لە دوای مناڵبوونەکە گرفتی ئەوان بۆ دروست بێت کە چۆن چۆنی ئەو ئاوسانەی لە ناوچەی سک و لە ورگیانە ڕوویداوە بە شێوازێکی باش بچێتەوە شوێنی خۆی و هەروەها ئەو ڕەنگە لە کاتی سکپڕیەکە کۆمەڵێک خۆراکی زیاد لە پێویستی خواردبێ بەهۆی ئەوەی کە ڕەنگە زۆربەی کات بەهانەکەیان ئەوەیە کە ئەڵێ ئێستا من دوو کەسم یەک کەس نیم بۆیە بە دڵی خۆی خۆراکەکان ئەخوا ڕەنگە تا ڕادەیەکی زۆر لە لەشیا ناڕێکی ڕوویدابێ قەڵەوبوون دروست بووبێ بۆیە ئێمە ئەمڕۆ لەم تەوەرمانە گفتوگۆ لەسەر ئەوە ئەکەین کە چۆن لە دوای مناڵبوون وردە وردە لە ڕێگەی خۆراکەکانەوە تۆ جەستەیەکی ڕێک بە خۆت ببەخشیتەوە، بەتایبەتتریش ئەو مەنتیقانەی، ئەو شوێنانەی کە پەیوەندی بە ناوچەی کەمەر و بە ناوچەی ورگەوە هەیە، بۆ ئەوەی کە بە وردی لەسەر ئەم بابەتە گفتوگۆ بکەین، بزانین چۆن لە ڕێگەی خۆراکەوە ئەتوانین لەشولارێکی ڕێکمان هەبێت، ورگێکی باش تەخت بووبێ، flat بووبێ ورگمان، گفتوگۆکەین لەسەر ئەم بابەتە بە میوانداری بەڕێز دکتۆر کامەران ڕەسوڵ ژاژڵەیی کە بەڕێزیان پسپۆڕی زانستی خۆراکن. دکتۆر گیان سڵاو لێبێت و بەیانی باش. بەخێر بێی دکتۆر گیان. سڵاو لە ئێوەش بەیانی ئێوەش باش. بەخێر بێی سەرچاوان. دکتۆر با هەر لەو بابەتەوە دەست پێ بکەین خاتوونەکان لە دوای مناڵ بوون ڕەنگە زۆربەی زۆریان گرفتی ئەوان بۆ دروست ببێت کە ئاوساوییەک لە ناوچەی کەمەر و لە ناوچەی ورگیانا دروست دەبێ، زۆربەشیان ئەبێ بە گرفت بۆیان، ئەڵێن چۆن چۆنی ئەم چەورییە کە کۆ بۆتەوە، ئەم ئاوساوییە چۆن چۆنی دایببەزێنین، چۆن چۆنی flat ببێتەوە ورگمان. چۆن چۆنی ئەتوانن لە ڕێگەی خۆراکەوە وردە وردە هەوڵ بدەن لە ڕێگەی خۆراکەکانیانەوە ڕێکی بخەن و کەمەرێکی ڕێکیان هەبێت و ورگیان تا ڕادەیەک فلاتیەکە بە خۆیەوە ببینن. بەڵێ بێگومان یانی قەڵەوی ورگی وەکو لای زۆربەمان یانی بڵێنەوە زانراوە یەکێکە لە باوترین شێوەکانی قەڵەوی زۆری کێش لە هەموو جیهانە و یەکێ لە هۆکارە سەرەکیەکان بە تایبەتی لە خانمان بریتیە لە دووگیانی بوون لە دوای گیانی بوون یانی بە شێوەیەکی گشتی لە کاتی سکپڕیە هەموو خانمێک نزیکەی شەش کیلۆ بۆ 14 کیلۆ بە شێوەیەکی گشتی کێشی زیا ئەکات و زۆبەی ئەو شوێنانەی کە کۆئەبێتەوە لە ناوچەی ورگ بە تایبەت لە ناو خوار ناوکیەوە لەگەڵ هەردوو لا کەلەکە و لەگەڵ ئەمانە کەمەریە ئەو شوێنانەیە کە چەوری زیاتر کۆئەبێتەوە. ئەگەر بێینە سەر ئەوەی کە شێوازی چارەسەرکردنەکەی ڕاستەکەی پێشتر پێویستە پۆڵینکردنێک بکرێ ئێمە هەندێ ئەو خانمانەی کە شیری خۆیان ئەیەن بە مناڵەکانیان و ئەمە شێوازە تەندروستەکەیە و لە هەمان کاتا یارمەتی دابەزاندنی کێشیش یات لە بە ورگیشەوە یان ئەوانەی کە شیری خۆیان نایەن ئیتر هۆکارەکە هەرچی بێت ئەویان دواتر باس ئەکەین بە نیسبەت ئەو دایکانەی کە شیری خۆیان ئەیەن بە مناڵەکانیان ڕاستەکەی دوو مانگی یەکەم نابێ بە هیچ جۆرێک ڕجێم بکەن ئەو ڕیانەی بڵێ من ئەمەوێ دوای ئەوەی کە بۆ نمونە هەفتەیەک دوو هەفتە یان دوای مانگێک کێشم زۆر بووە دەست کەم بە ڕیجێم کردن و زۆربەی پسپۆڕەکانی خۆراک کۆکن لەسەر ئەوەی تا شەش مانگ نابێ بە هیچ جۆرێک ڕیجێم بکرێ مەلە بەس دوای دوو مانگ لەدایکبوونی منداڵەکە؟ بەڵێ بەڵێ ئەمانەی کە شیری خۆیان ئەیەن بە بەڵێ دایک بەڵێ. چونکە بڵێن ئەولەویەتەکە لەو کاتەیە بۆ تەندروستی مناڵەکەیە مناڵەکەیە ڕاستە. بەڵام ئەگەر بمانەوێ یانی ڕاستەکەی خاڵێک هەیە ئەگەر پێش یەک بە کورتیەک باس بکرێ گرنگ ئەوەیە خانمەکە لە کاتی دووگیانی بوونیشا هەوڵبا کێشی زۆر زیا نەکات ئەمە خاڵێکە گرنگە بێوی کاریگەری لەسەر تەندروستی مناڵەکەی هەبێ لای هەمووان زانراوە یانی هەندێک خۆراک هەیە نەک ئەبێتە هۆی زیادبوونی کێش هیچ سوودێکی تەندروستی نییە نە بۆ مناڵە بۆ دایکەکە زیانی بۆ خۆشی هەیە و بۆ کۆرپەکەش هەیە و بۆ دوای مناڵبوونیش هەر خراپە وەکو خواردنەوە گازیەکان یاخۆ شیرینی ئیشی هەویر ساردەمەنیەکان خواردنێک کە زۆر زۆر سوک کرابێتەوە خواردنی ئامادەکراوی وەکو جپس و هاوشێوەکانی ئەمانە دروست ئەوەیە ئەو خانمانە نەیخۆین واتا بەڵام قۆناغی دووگیانەکەی زۆر گرنگە دکتۆر یانی لای بێگومان. خۆمان ئەمە گرفتەکەیە پێی ئەڵێ بخۆ تۆ مناڵ لە سکتایە ئەبێ بەشی پێویستە ئەبێ دوو کەس بەشی دوو کەس بخۆی بخۆی بەڵێ بەڵێ ئا. یانی ئەوە بێگومان یانی ئێمە لە کاتی دووگیانی بوونا زۆر گرنگە یانی تەندروستی کۆرپەلەکە زۆر جار یانی ڕاستەکەی تەندروستی هەردووکیان گرنگە بەس لە ئەو کۆمەڵگایانەی وەکو ئێمەن کە بڵێن وشیاری تەندروستی نەگەیشتۆتە ڕادەی ئەوە بە ناوی مناڵەکەوە دایکەکە ئەکەوێتە کۆمەڵێک هەڵەوە بەڵام لە هیچ کاتێکا شیرینی پێویست نییە بۆ دایکەکە یانی تاوەکو بیخوات ئەکرێ میوە بخۆی لە جیاتی ئەوە کەس بە میوە خواردن قەڵەو نابێ ئەو میوانەی کە بڕێکی زۆر کالۆریان تێیە ژمارەیان کەمە. و شەکری ناو میوە تەواو جیاوازە لە ناو شەکری ئەوەی کە دیاریکراوە چ میوەیەک چ میوەیەک زیاتر بخۆن؟ یانی ڕاستەکەی ئێستا بۆ نموونە ئەم وەرزەی کە ئێستا ئێمەی تیاین میوە خۆماڵیەکان و میوە وەرزەکانی خۆمان لە ڕووی تەندروستیەوە بەها خۆراکەکانیان زۆر زۆر باشە لە هەمان کاتا بڕێکی کەم کالۆریان تیایە بۆ نموونە گەر بەراوردێکی کەم بکەین بۆ نموونە ئێستا لەم وەرزەیە ئەم یەک دوو هەفتەیە کاڵەکی خۆمان بە تەواوەتی پێگەیشتووە و تام و چێژی تایبەتی هەیە لە ڕووی تەندروستی و لە ڕووی هینەکانیەوە بەهاکانی زۆر زۆر لە بەهای ئەو مۆزە باشترە کە لە دەرەوە هاوردەیەکەین بۆیە باشتر وایە کاتێ مۆز بخرێت کە میوەی خۆمانمان نەمێنێ بەڵام ئەگەر قاشێک کاڵەک بێنی پڕ بە دەستی من کە بڵێم پەرداخێک بێنە پڕی کە لە کاڵەک بیخۆ کالۆریەکەی نزیکەی 42 کالۆری تیایە بەڵام مۆزێک نزیکەی 110 بۆ 120 تیایە لەگەڵ جیاوازیەک کە بڕی کانزا و antioxidant و ڕیشاڵەکانی ناو کاڵەکەکە زۆر زۆر زیاترە و سەلامەت تریشە بەردەوام یانی. ئەو فکرە باوەش هەیە کەچی دکتۆر ئەوترێ کاڵەک بۆ قەڵەوی خراپە. ڕاستەکەی تا ئێستا من چەند ساڵە بڵێن لەو بوارە ئیشەکەم و چەنیشیم وە کەس بە کاڵەک خواردن قەڵەو نابێ ئەوانەی کە قەڵەو بوون چۆ دوو قاپ برنجی خواردووە لەگەڵ شلە و گۆشت و شت دوایی کاڵەکەکەشی خواردووە ئەمەیان دوای کردوویەتی بە بیانووی هینە کاڵەکەکە بەڵام ئەگەر ڕاستە. میوە خۆی لە کاتی دووگیانی بوون و دوا لە کاتی شیردانە هەمیشە جەخت لەسەرەوە کەینەوە کە ئەو کەسە ئەو خانمە دوو جار بۆ چوار جار میوە و سەوزە، میوە یانی ئەگەر خاڵەکەمان باسی میوەمان کرد، بخوات بەس لە بەینی ژەمەکان ئەگەر یەکێک سەعات دە میوەیەک بخوا هەڵبەت نیوەڕۆ کەمتری پێ ئەخورێ عەسران میوەیەک بخۆ ئێوارە کەمترت پێ ئەخورێ شەویش ئەگەر برسیت بوو باشترین بژاردە یان سەوزەیە یاخود میوەیە یاخود لەگەڵ پیاڵەیەک چەرەس یانی تەنیا لە یانی چونکە باسی ئەوەمان کرد لە کاتی بێگومان لە کاتی دووگیانی بوونیشا نابێ ڕیجێم بکرێ ڕەنگە پڕۆگرامی خواردن دابنێین بۆ هەندێک خانم کە کێشەی تەندروستی هەیە وەکو بەرزی فشاری خوێن یاخود شەکرەی دووگیانی بوون یاخودی خۆی شەکرەی هەیە ئەمانە هەندێکیان بەرنامەی تایبەتیان هەیە بەڵام نابێ ڕیجێم بکەن چونکە ئەولەویەتەکە بۆ مناڵەکەیە و و تا ئێستا کەم توێژینەوە کراوە لەسەر خانمان بڵێن ئایا کە ڕیجێم بکەن لە کاتی دووگیانی بوونا چ زیانێک بە مناڵەکە ئەگەیەت چونکە لە ڕووی زانستیەوە ڕێگە پێدراو نییە هیچ کاتێک تاقیکردنەوە لەسەر دای خانمی دووگیان بکرێت لەبەر تەندروستی مناڵەکەی تەنیا لە هەندێک حاڵەتی مەسەڵەن ئەم ڤایرۆسی کۆ بۆ نمونە کۆرۆنا و ئەمانە حاڵەتێکی ناچاریە بەڵام ئەوانیش خانمە دووگیانەکان لێیان نەدراوە بەڵام لێکۆڵینەوە کراوە کە خانمێک ئەگەر دووگیان بووبێت و کۆرۆنای گرتبێ ڕێژەی هینەکەی چەنە بەس قەت ناچی دەرمانی لەسەر تاقی کەیتەوە لە مەگەر لە حاڵەتی زۆر نادرە دەرمانێک گەین بە خانمەکە کە پێشتر تاقی کرابێتەوە. بێینە سەر دابەزاندنی کێش لەو کەسانەی کە شیر ئەیەن بە مناڵەکانیان یانی گرنگی بدرێ بە ئەو خواردنانەی کە یەکەمیان خواردنی سەوزە و میوە، سەوزەکان زۆر گرنگن، ڕیشاڵیان تیایە، دەوڵەمەندن بە کانزا دکتۆر و وتت هەتا ڤیتامینەکان. شەش مانگ نابێ ڕێجیم بکات دایکەکە بەڵێ. چونکە تا شەش مانگ نابێ ڕێجیم بکات لە دوای لە ڕووی مناڵبوون زانستیەوە زۆربەی باشە. پسپۆڕەکان کۆکن، بەس دوو مانگی یەکەم ئەوە بە هیچ جۆرێک ئەوە هەر ڕێگە باشە پێدراو کە نییە. ڕێجیم نەکات ئیتر ڕێپێدراوە بە دڵی خۆی شیرینیەکان بخوا نا نا. ئەو بابەتانەی کە زۆر زۆر کاریگەری هەیە بۆ دروست بوونی قەڵەوی یاخود پێویستە ڕێجیم نەکا بەڵام خواردنێکی ئەو شتانە تەندروستیش بخوا. نەخوات بێگومان یەکەم ئەو خواردنانە نەخوات کە بەهای خۆراکیان تیا نییە سوودی خۆراکیان نییە زیانیشیان هەیە و ئەبێتە هۆی زیادبوونی کێش وەکو ئیشی هەویر و ساردەمەنیەکان و خواردنەوە گازیەکان بڕێکی زۆر لە شەکر بۆ نموونە چا یان قاوە ئەبێ ڕۆژی دوو کوپی لێ بخورێتەوە نابێت زیاتر بێ لەبەر تەندروستی مناڵەکەش و لەبەر دایکەکە خۆشی ئەمە خاڵی یەکەمیان خواردنی ژەمەکان لە کاتی خۆیا زۆر گرنگە ژەمی بەیانی بە تایبەتی بۆی ئەو خانمە لە دەست بکا بە زیندە چالاکی و چەوری بتوێنێتەوە و خانەی تازە دروست کا سێ ژەم بخوات بەڵام ژەمی نیوەڕان و ئێواران پێش ئەوەی دەست کا بە نان خواردن بە دە دەقە بۆ چارەکێک قاپێک زەڵاتە بخوات بۆی بڕێکی کەمتر لەو خواردنە بخوات ئەمە خاڵێکیان خواردنەوەی بڕی پێویست لە ئاو هەموو سەعاتێک پێویستێک ئەکات پەرداخێک ئاو بخواتەوە یاخود زیاتر بۆ نمونە لە وەرزێکی وەکو ئێستایا کە پلەی گەرما زۆر بەرزە زۆر گرنگە ئاو بخورێتەوە لە هەمان کاتیشا ڕۆڵی خێزانەکە زۆر گرنگە ئەمەمان لە یاد نەچێت یانی ڕاستەکەی خێزانی کوردی نەک یارمەتی دەرنین بۆی کە کێشە داوەزێ بە پێچەوانەوە زۆر جار ڕێگرن بۆ نمونە ئەڵێ بەس ئەمڕۆ لە ماڵی ئێمەی خۆ بە ڕۆژێ دنیا ئێران نابێ ئەو ڕۆژە ڕەنگە ئەو کەسە بڕێکی زۆر خواردن بخوات ڕۆژی دوای ئەوە هەست بە زەمب و بە تاوانێک ئەکات ئەو کاتە لای ئێمە کوردوتەنی دەست لە خۆی بەر ئەیات یانی هەر یەک ڕۆژیش نیە ئەو خانمە ئەیەنین ڕۆژێ لە ماڵی دایکی ڕۆژێ لە ماڵی خەسووی. هەفتەکە خۆی دوو ڕۆژ خواردنێکی زۆر زۆری خوارد و ئەو دوو ڕۆژە چالاک نییە. ئەمە خاڵی یەکەمیان. خاڵی دووەمیان ئێمە کێشەی خەومان هەیە. پەیوەندییەکی زۆر بەهێز هەیە لە بەینی نووستن و لە بەینی کێشی لەشە. ئەو کەسانەی کە درەنگ ئەخەون، شەونخوونی ئەکەن، یەکێ لە هۆکارەکانی قەڵەوی لە هەموو جیهانا بریتییە ئی ورگ بە تایبەتی لەگەڵ لاکەلەکە و کەمەر بریتییە لە شەونخوونی و درەنگ خەوتن بە تایبەتی ئەگەر پێویست نەکا لەگەڵ کەم خەوی. ئەگەر دایکێک شیر با بە مناڵەکەی تەنانەت گەر شیری خۆشی نەبێ بە ناچاری چەند جارێک هەڵەستێ یانی بە تایبەتی لە سەرەتاوە بێ مناڵەکە دوو سەعات جارێک سێ سەعات جارێک شیری بدرێتێ بەڵام لە دوای چوار مانگەوە ڕاستەکەی کاتی ئەوەیە کە ڕێک بکرێتەوە یانی کاتی ئەوە هاتووە کە ئەم مناڵە هەوڵبەین زوو بکەوێت بۆی بەیانەکەی زووە بچێ لە بەر گەشەی مناڵەکە هۆرمۆنی گەشە بە زۆری بە شەو دروست ئەبێ لێپرسراوە لە گەشەی مناڵ بە تایبەتی ساڵی یەکەم و دووەم بۆ باڵای مناڵەکە زۆر گرنگە بەڵام خاڵێکی ترمان هەیە یانی لەگەڵ وەرزش کردن بێگومان زۆربەی خانمانی ئێستا ئیتر هۆکارەکەیەوە ڕەنگە هاوپیشەکانمان ینی زیاتر ئاگادار بن زۆربەی بە ڕێگەی نەشتەرگەری مناڵیان ئەبێ یانی لە دوای دوو هەفتە ئەو کەسە ئەتوانێ ئیتر نەک لە دوای دوو هەفتە هەستی وەرزشێکی زۆر قورس بکەی بەڵام لانی کەم دوای دوو هەفتە تۆ ئەتوانی لە ماڵی خۆت هەموو سەعاتێک کەسی پێنج دەقە بگەڕێی ئەگەر لە ژوورێکی بچووکیشا بێت لە دوای چوار هەفتە بۆ شەش هەفتە ئەگەر هیچ کێشەی نەبێت نەشتەرگەریەکەی ئەتوانێت بە هێواشی ڕابکات جیازێکی ڕاکردن بێ یان پاسکیل بێ دایبنێ بەس بۆی کە هیلاک نەبێ کاتەکانیمان بۆ دابەش کا بڵێن لە ڕۆژەکە شەش کەڕەت بیکا هەر کەڕەتەی دە دەقە بۆ چارەکێک یانی کە کۆی وێنانەیەکی ئەکەیتەوە بینیم زۆر. دکتۆر لەسەر شاشە هەر پێم وابێت هەندێک ڕاهێنانی سادەن ژنان بەڵێ. دەتوانن لە ماڵی خۆیانا ئەنجامی بەن هەر لەگەڵ بێگومان بەتایبەتی یانی جا با لەگەڵ مناڵەکەشتا تۆ توانی ئەو ئەنجامی خاڵە من ویستم یانی باسی ئەوە بکەم یانی باش. بەدەر لەو تەمرینانە ئێمە پێشتر دیاردەیەکمان هەبوو ڕاستەکەی نەوەی من و نەوەی دوای منیش بینیویانە کە یەکێک لەوانە هەڵپەڕاندنی مناڵ بوو. بێگومان بەو شێوازە کۆنە نا کە زۆر بەرزی کەیتەوە زیان بە مناڵەکە بکا. بەس هەر بەدەستی خۆتەوە بیجوڵێنیتەوە بەدەر لە سوودەکانی بۆ دایک مناڵەکە و بەهێزکردنی پەیوەندی نێوان دایک و مناڵەکە و کەمکردنەوەی غازاتی مناڵەکە بۆ شەوان وەرزشێکی زۆر باشە و ڕەنگە شتێکی هەر یانی هەستێکی ئاسوودەبوون بۆ دایکەکەش دروست کات لە هەمان کاتا مناڵەکەش پێویستیەتی بەڵام شتێکی زۆر لە ماڵەوە ئەکرێ و ڕاهێنانێنانی کە باس کرا لە دوای شەش هەفتەوە ئەکرێ بەڵێ و زۆربەی ئەوانەی کە برینەکانیان چاک بێتەوە و مەلە بزانن ئەتوانن لە دوای شەش هەفتەکە بۆ یان لانی کەم دوای دوو مانگ بڕۆن بۆ مەلەکردن ئێستا وەرزی گەرمایە ئەم بارودۆخەی کۆرۆنای لێ دەرچێ بەداخەوە هیوادارم زوو ئەم کەشەی ئێستا تێپەڕ کەین بەس ئەو شوێن ئەو کەسانەی کە بڵێن مەسبەحی تایبەت بە خۆیان هەیە ئەکرێت لە شوێنەکانی خۆیان مەلە بکەن بەس زۆر خۆیان هیلاک نەکەن ڕەنگە هەندێک کەسیش بڵێ باشترین کات بۆ وەرزش چییە؟ ڕاستەکەی باشترین کات بۆ وەرزش بۆ دابەزاندنی کێش بەیانیان پێش نان خواردنە بەڵام بە بۆنەی ئەوەی کە ڕیتمی ژیان گۆڕاوە ڕەنگە بەیانیان ئەو کەسە نەتوانێ و ئەمانە خانمان شەو تێرخەو نەبووبێ ئەگەر بە ڕۆژ کرا دوو سەعات دوای نان خواردن بێ باشترین کات بۆ وەرزش بڵێن وتمان بۆ کێش دابەزاندن یان بەیانیان ئەیکەی یان دوو سەعات دوای نان خواردن ئیتر نانی بەیانی بێ یان دوانیوەڕوان بێ ئەگەر گەڕایەوە بۆ دەوام باشترین کات ئەو کاتە ئەکەوێتە دوانیوەڕوان ئێستا لە ئەمریکا و لە ئەوروپا دوای دەوام ئەو کەسە ئەچێ بۆ جیم بەڵام زۆبەی کات وەرزشەکەش لە ماڵەوە ئەکرێت خاڵێکی تر هەیە بمبەخشە قسەکەت پێ ئەبڕم یانی ئیشی ماڵ جێگەی وەرزش ناگرێتەوە یانی ئەم دیاردەیە من خۆی ئەبینم ئەڵێ لە بەیانیەوە بە پێوەم ئاخر لە بەیانیەوە بە پێوی پێ زەحمەت چیت کردووە خۆشی نازانێ مەبەستم جام سڕین و قاپ سڕین و ئەم شتانەیە کاتێکی زۆری تیا بەسەر ئەبەن من دژی ئەوەم کە ماڵەکە پیس بێ بەس دژی ئەوەشم کە تۆ هەمیشە خەریکی ئەوە بێ لەویا خاڵێک هەیە پیس بێ ئەو جامە بسڕم ئەوە بسڕم چونکە وەکو جاران نییە بە بۆنەی تەکنەلۆجیاوە تۆ پاکی ئەکەیتەوە زۆربەی کات بەس مێشکت هیلاک ئەبێ پێی لەگەڵ ماسولکەکانی مل و قاچت هیلاک ئەبێ کە یەتە سەر وەرزشەکە ئەڵێی کاتم نییە تەنانەت ئەڵێ کاتم نییە تۆزێ مناڵەکەشم هەڵپەڕێنم بۆیە ئیشی ماڵ جێگەی وەرزش ناگرێتەوە ئەو ئیشانە کاتی وا هاتووە یعنی کاتێکی دیاریکراوی بۆ دابنرێ بە تایبەتی خێزانی ئێمە لە ئێستایا ڕەنگە مناڵێک دوو مناڵی هەبێ ئەو پەڕەکە لەوە زیاتر و دیاردەیەکی تەندروستیشە یعنی من خۆم لەگەڵ ئەوەیام لە دوو مناڵ قەت زیاتر نەبێت چونکە پەروەردەکردنی کارێکی زۆر قورسە یانی بەخێوکردن جیاوازە لە پەروەردەکردن پەروەردەکردنەکەی زۆر قورسە بە نیسبەت. ئەگەر ویستیان ڕیجێم بکەن دوای شەش مانگەکە ئەوەی کە بڵێن لە کۆمەڵەی پسپۆڕانی پزیشکانی بڵێن بەڕیتانیا لەگەڵ ئەمریکا کۆکن لەسەر ئەوە ئەو کاتە ئەکرێ بەرنامەیەکی خواردنی بۆ دابنرێت بەرنامەیەکی خواردنی بۆ دابنرێت بەپێی کێشی ئەو بەپێی باری ڕێجیم تەندروستی. بە تەنها کاریگەری ئەبێت دکتۆر لەسەر ئەوەی کە جەستەیەکی ڕێکی پێ ببەخشێتەوە ئەگەر وەرزشی لەگەڵ نەکات چونکە ڕەنگە زۆربەیان بڵێ من مەجالی وەرزشم نییە ڕەنگە بەهانە بێنێتەوە لە ماڵیشەوە بڵێ من ناتوانم لە ماڵەوە وەرزش بکەم ناشتوانم بچمە هۆڵەکانی وەرزش کردن بە تەنها لە ڕێگەی خۆراکەوە ئەتوانێت؟ ئێمە یەک کێشەی ترمان هەیە خانمان یانی ئێمە شۆڕبوونەوەی پێستی ورگمان هەیە ئەمە کێشەیەکی ڕاستەکەی تا ئێستا چارەسەرێکی بنەڕەتی بۆ نەدۆزراوەتەوە بەڵام ئەگەر بێت و لە سکی یەکەما دوای مناڵی یەکەم چارەسەری نەکەین و کەمی نەکەینەوە لە دوای مناڵی دووەمەوەی زیاتر ئەبێ ئەگەر بێ بە سێیەم و ئەمانە ئەوە هەر زۆر کێشەیەکی گەورەیە ناچار ئەبێ نەشتەرگەری لابردنی پێستەکە بکات بەدەر لیانی لە باشە لایەنی بە خواردن جوانکاری نابرێ دکتۆر؟ یانی ئەڵێن ڕاستەکەی هەندێک هەندێک وەرزشی میوە ئەوێ. هەیە بیخۆی پێستت ساف ئەکا بۆ خانمانی دوای لەدایک بوونی منداڵەکەش ئەویش وایە ڕاستە یان نا؟ ڕاستەکەی ئێمە هەندێک خۆراکمان هەیە دەوڵەمەندن بە کۆلاجین، کۆلاجین ڕۆڵێکی گەورەی هەیە بۆ ئەوەی کە ئەو پێستە تەنک بووە و خاڵێکی ترمان هەیە پێی وترێ striae gravidarum هەندێ هێڵ دروست ئەبێ خاڵێکی هێڵێکی قاوەییە لە پێستی ئەو خانمە دروست ئەبێ ئەمانە ئەو خواردنانەی کە وەکو دەوڵەمەندن لە بە دیمەنەکە کۆلاجین. بینیمان ئەگەر هاوکاران بتوانن یەک frame بگەڕێنە دواوە زۆر جار چرچی و شۆڕبوونەوەی پێست و بەڵێ ئەوە بەڵێ. پێوتێ striae gravidarum واتە ئەو هێڵانەی ئەگەر بە کوردی ڕاستەکەی بەداخەوە زمانی کوردیەکەی ئێمە لە ڕووی زانستی پزیشکیەوە ئێمە زۆر دەوڵەمەند نین ئەویان بەس ئەو هێڵانە دروست ئەوێ بۆ کەمکردنەوەی وەرزش زۆر زۆر گرنگە لەگەڵ خواردنی ئەو وتم ئەو خۆراکانەی دەوڵەمەندن بە کۆلاجین کۆلاجین گرنگە بۆ هەموو جەستە کامە و تیایەتی یەکێکە لەو دکتۆر؟ مادانەی کە تەنانەت بۆ دەم و چاو بۆ ئەو شوێنانەش بەکارئەهێنرێ خواردنێکی تایبەتمان نییە کۆلاجین دروست کات بەس کۆمەڵێ پێکهاتوومان هەیە یەکەمیان ما ئەو گۆشتی سپی بەبێ چەوری بێ بۆ نموونە سینگی مریشک یاخود ئیقەل لەگەڵ ماسی بەتایبەتی ماسی سەرمون و ماسی تونە ئەمە یەکەمیان دووەمیان پاقلەمەنیەکان پاقلە و نیسک و نۆک و ئەمانە ئەگەر ئەو کەسە کێشەی تەهەیجی قۆڵۆن و شتی نەبێ شتێکی زۆر باشن لەگەڵیا دانەوێڵە تەواوەکان ئەوانەی وەکو بڵێن ئاردی بۆر لای خۆمان پێی وتێ ئاردی بایەعی یاخود ئاردی جۆ زۆر زۆر باشە برنجی بۆر ئەو برنجەی لای ئێمە ئەخورێ برنجی سپیە برنجی کوردی پۆڵێ نەکرێ بە برنجی بۆر هەروا لە لێرە برنجی زەردیش هەیە هەر ئەچێتە خانەی برنجی بۆرەوە ئەمە لە جیاتی برنجی سپی بەکار بهێنرێ هێلکە یەکێکە لەوانەی کە ڕۆڵی هەیە لە دروستکردنی کۆلاجین ئەمە یەکەمیان دووەمیان سەوزە و میوە ڕەنگ پرتەقاڵیەکان و ڕەنگ زەردەکان بۆی کە لە یانی تەماشاکەری بەڕێز لە بیری نەچێتەوە ڕەنگی پرتەقاڵی پرتەقاڵ و گێزەر و ئەوانە دەوڵەمەندن بە ڤیتامین A کاڵەک هەر پرتەقاڵیە لەگەڵ لالەنگی و هاوشێوەکانی بیبەری بیبەری شەم بە هەمان شێوە دەوڵەمەندە بە هینەکە لەگەڵیا ئەوانەی کە ڕەنگ زەردەکانیش زەردن وەکو بەلێ. سێوی زەرد و مۆز و هاوشێوەکانی، ئەمانەش لە هەمان کاتا ئەم دوانە گرنگن لەبەرئەوەی بۆ دروستکردنی ڤیتامین A و بۆ کۆلاجین، لە هەمان کاتا ئەو سەوزە و میوانەی کە دەوڵەمەندن بە ڤیتامین سی زۆربەیان دەوڵەمەندن ئەمانە هینە، چەرەسەکانیش بە بڕێکی کەم بەتایبەتی بایەم و لەگەڵ فستق و ئەمانە ئەمانە omega three تیایە ئەمانە کە خۆی کۆ ئەکرێتەوە لەناو جەستە ئیتر خۆی کۆلاجینەکە دروست دەکات بەڵام ئەگەر ئەو کەسە نەیتوانی ئەو خواردنانە بخوات ڕەنگە بۆ ماوەیەکی دیاریکراو وەکو تەواوکەری خۆراکی مادەی کۆلاجینی پێ بدرێت بەڵام ئەگەر بێت و وەرزشەکە نەکات ئەو هێڵانە ئەمێنێتەوە یەکەمیان، دووەمیشیان شۆڕبوونەوەی پێستەکە وەکو خۆیەتی ڕەنگە کێشت دابەزێ بەس شۆڕبوونەوەکە زیاتر ئەبێ بەتایبەتی ئەو خانمانەی کە وتمان ئێمە کێشەیەکی تریشمان هەیە هەندێک خانممان هەیە ڕەنگە دوو کۆرپەلەی بووبێ دوو مناڵی دوانەی بووبێ سیانەی بووبێ و ئەم ژمارەیە ڕەنگە لە زیادبوونیش هابێ بۆیە وەرزشکردنەکە هینە ڕاستەکەی وەکو بەڕێزت ئاماژەت پێنا ڕەنگە بەس بەهانە بێ یاخود پاساو بێ وەرزش لە وڵاتی ئێمە کەلتور نییە بەداخەوە یانی بە پێچەوانەوە یانی من نەوەی خۆمان بە حساب ئێمە دایمە یاریمان کردووە کە گەیشتوونەتە تەمەنێک وتویانە ئێوە بوون بە پیاو ئیتر چۆن ئەبێ ئەو یاریانە بکەیت ئەمە بۆ ڕەگەزی نییە جا بۆ ڕەگەزی مێ بەداخەوە یانی ئێمە وڵاتەکەی خۆمان ئەزانین ئەوان هەر زووتر ئەو ڕێگەیان پێ نەدراوە بەس ئێستا لە نەوەی نوێیە ڕەنگە ئەم دوو ساڵی کۆرۆنایە بەڕاستەکەی لەبەر تەندروستی و لەبەر ڕەوشی تەندروستیەکە و تەندروستی گشتی قاعەکان داخراون یان. هەندێ رێنمایی هەیە رەنگە ئەو کەسە خۆی بترسێت نەتوانێت بچێت بەڵام ئەگەر بوونی قاعە بێ بەڵام لە ماڵەوەش وەرزش ئەکرێ یانی ئەمە نەبێتە پاساو ئێمە پارک و شتمان هەیە ئەو کەسە ئەتوانێ بەیانیان بڕوا ڕابکات لانی کەم بە پێ بڕوات ئەگەر وەکو جا سەرەتا. دکتۆر لە هەنێک لە خانمانا ئەمە زۆر ڕوو ئەدات ئەڵێ لە دوای مناڵ بوون جۆرێک لە خەمۆکی لە خانمەکانا ڕوو ئەدا بەهۆی ئەم خەمۆکیەوە زۆربەیان کە ئەیدوێنی ئەڵێ من خوو ئەیەمە خواردن خواردن سەر ئەکاتە خواردن خواردنێکی زۆر زۆرەکە ئەگەر تۆ لەلای ئەمە باسی ڕێجیم بکەی ڕەنگە بڵێ من ئەسڵەن زیاد لە پێویست لە جاران خواردن ئەخۆم چۆن چۆنی بتوانم سیستمێکی خواردن بە پەیڕەو بکەم و بەو شێوازە کێشی خۆم دابگرم ئەمانە چی بکەن دکتۆر؟ وەڵا دکتۆر هاوپێچیش بۆ قسەکەی هەندێک خانم لە ماوەی دووگیانیدا بێزوو ئەکا بە شتێکەوە کە ڕەنگە ئەو شتە زۆر خواردنی هۆکارێک بێ بۆ قەڵەوی هاوپێچ لەگەڵ پرسیارەکەی هاوکارم ئەژین ئەوەش وەڵام بەینەوە وەکو دوایین ڕازەکەی پرسیار. بێزوو کردنەکە ئەوانەی کە من بینیومە زۆربەی ئەو خواردنانەی کە ئەیخۆن مەسەلەن نابێتە هۆی قەڵەو بوون. ئەی بە شیرینیەوە یانی ئەم ئەیدرێ. خواردنەکەم بۆ خۆ کەم کەس هەیە یانی کەم یانی من خۆم ئەوەی کە ئەو ماوەی بەڵێ. کە چەند ساڵێکە کەمم بینیوە بێزوو بە شیرینیە و کەم بە زۆرتر خواردنێکی ترەوە مزرەمەنی. تایبەت مزرەمەنی دەیکەن ترشەکان. بەڵام خواردنەکەمان زیاتر بۆ خوا لەگەڵ شیرینیەکەشە یانی شیرینیەکەی هەر خواردوە یانی ئەمە بە مافی خۆی ئەزانێ بیخوا باش. و زۆر جار وەکو بەڕێزتان ئاماژەتان پێیا تۆ کاکە خواردنی مناڵێکی تریشت هەیە بیخۆ بیخۆ ئەمانە لە هەمان کاتیشا خانمی دووگیان یانی ڕاستەکەی کە پێویست دەکات هیچ نەبێت جوڵەی زۆر بێت لە وڵاتی ئێمە ئیتر ئەڵێ کاکە تۆ جارێ مناڵی یەکەم هەر نابێ بجوڵێیت یا هەر مەجوڵێ تۆ قاچ بخەرە سەر قاچ و با دەوروبەرەکەت ئیشەکان بکەن بێگومان هەموو با ئەمە ینی بەشێک لە خانمان وان ینی دەوروبەرەکەش کاریگەری هەیە بە نیسبەت ئەو خاڵەی کە خەمۆکی دوای مناڵبوون ئەمە دیاردەیەکی تەندروستیە زۆر زۆر ڕوو ئەدات هۆکارەکەی تا ئێستا بە تەحدید نەزانراوە بەڵام هەر خەمۆکی هۆکاری قەڵەویە بە تایبەتی لە خانمانە بەشێکی زۆریان ڕوو سەرەکەنە سەر خواردن لە پیاوانە بە پێچەوانەوەیە لە پیاوانە بەشێکی کەم شانسیان لەوانەیە هەیە پیاوان خەمۆکیان لەمە. هەیە وەڵای لەوانەیە خۆی خەمۆکی ڕاستەکەی شانس نییە تا هەمان بێ خۆی یانی ئەگەر بەس تووشی خەمۆکیەکە بیت و سەریش بکەیتە خواردن ئەوە لەگەڵی ئەمە زۆر خراپترە ناخۆشە بێگومان بێ. ئەو کاتە دوو زیانە پێگا بەس بە پیاوان بە شێوەیەکی گشتی ئەگەر تووڕە ببێت یان خەفەت بخوات ئیتر ڕەنگە تا دوو سێ ڕۆژ لە خواردن نەتۆرێ هەموویان نا بەس یانی بەشێکی بەرچاویان خانمان بە پێچەوانەوە بەشی زۆریان خەفەتەکەی بە خواردن دەرەبڕێ بۆیە خەمۆکی دوای ئەوە ئیتر هەندێک کەسی تر هەیە خۆی پێشتریشە خەمۆکی هەبووە لە هەمان کاتە دڵەڕاوکێ هەم خەمۆکی دوای مناڵبوون ئەمانە هەن بەس ڕێژەکەیان زۆر نییە بەس ئێمە فشاری دەروونی دڵەڕاوکێمان زۆر زۆرە بە تایبەتی لەم چەند ساڵەی ڕابردووە بە بە بەردەوام کۆمەڵگاکەمان لەژێر فشارا بووە یانی ئەمە فشاری دەرەکیمان هەیە ئی کۆمەڵگا ئەو خانمەش فشارێکی هەیە بە تایبەتی مناڵ یەکەم نازانی چۆن مامەڵەی بکەی چۆن پەروەردەی بکەی یەکێک ئێت نەخۆشێک هەیە سەرت لێ ئەشێوێ وەکو جارانیش نییە یانی نەنکەکە لە ماڵەکەیا بێت و یانی یارمەتیت بەن و ئەمانە و فێری ئەوەش نەکراوین یانی کە ئەوە ببێت بۆیە لە ئەوانەیە چارەسەری هینەکە زۆر گرنگە چارەسەری خەمۆکیەکە زۆر زۆر گرنگە یەکەمیان دوێمیان ڕۆڵی خێزانەکە گرنگە بەڵام خانمان خۆیان ئەبێ یارمەتی خۆیان بەن هەموو کەسێک خاڵێکی بێهێزی هەیە لە خواردن خواردنێک هەیە حەزی لێیەتی ئەگەر من ئەزانم خۆم ناگرم بەرامبەر بە کۆلا یاخود بە پاقلاوە یاخود بە ساردەمەنی باشتر وایە ماڵەکە لێی نەبێ ڕەنگە من بچم لە شوێنێکا دۆندرمەیەک یەک قاپێکی بچووکم پێ ئەخورێ بەس ئەگەر یەکێک بۆم بێنێتەوە با هی 5000 قاپێکی گەورە بێ بەخوا ڕەنگە تا بەیانی تەواوی ڕاست یانی ئەمە خاڵێکی گرنگە با لەبەر دەستمانا نەبێت ئەمە گرنگە ڕۆڵی خێزانەکەش لەوەیا گرنگە یانی ئەگەر من یەکێک هات بۆ ماڵەکەم گرنگە ئەوەیە ماڵی ئێمە لێی نەبێ بەڵام زۆر جار لەبەرئەوەی ئەڵێن ئەمە میوانە و ئەمەیە بە پێچەوانەوە بڕێکی زۆر دروست دەکرێ خاڵێکی تریش هەیە یانی زۆر زۆر گرنگە هەوڵ بدرێت لە قاپی بچووکا خواردن بخورێت نەک لە قاپی گەورە و ئەگەر تێرت خوارد دەست هەڵگرە چونکە کەیبانوی کورد لای بەداخەوە ئەمە چەند جارێک باسم کردووە هەمیشە بڵێن هەشت کەسن بەشی دوو خوا دوو کەس خواردن زیاتر تێنەشی لێ نەیەڵێن وەکو یەکێک بێت ئەو کەسە هەرگیز نایە ئەوەی کە مایەوە ئەڵێ کوڕم تۆ بیخۆ کچم تۆ بیخۆ بۆچی فڕێی بەین ئەو کاتە تەبعەن لە ئێمە لەبەر جەوەکەیە ئێمە خواردنی ماڵی دایکمان پێ خۆشە لەبەرئەوەی لای دایکمانین یان لای خوشکەکانمانین. ئەگەنا ڕاستەکەی ڕەنگە هەندێک دایک ئێستا پێی ناخۆش بێ یان هەندێکین ڕاستەکەی خواردنی مەتعەم خۆشترە یانی ئەمە من دژی خواردنی مەتعەمم کەمترین کات لە مەتعەم نانەخۆم و ئێستا کاتی خواردنی مەتعەم نییە بەس یانی ئەمە پەیوەندی بە professionality هەیە ئەو کەسە بەس ڕاستەکەی کەباب بەس لە کەبابخانە خۆشە گەس و پیتزا ئەمانەی دەرەوە خۆشە بەس لە قەرەباڵغیە ئێمە ئەو کەسانەمان خۆش ئەوێت تەرکیزمان لەسەر خواردنەکە نییە و کۆمەڵگای ئێمە یەکتر خۆشەویستی هانین دەبی چواردەورە کەوچک خۆشەویستی بۆ خۆمانە خواردنەکە ئا زیاترە بۆیە بەڵێ لەو کاتەیە بەڵێ. ڕۆڵی خێزان دەور ئەبینێ کە بڕێکی چەند کەسن ئەوەنە لێبنێ بێگومان. و تۆ ئەگەر کچەکەت حەزەکەی کە قەڵەو بوو ئەوانەی کە تۆ باست کرد ئەگەر خەمۆکیەکە خواردنێکی لا نەبێ بتوانێ زۆری لێ بخوا بۆیە ئاماژە پێیان بە میوە خواردن میوە کالۆریی کەمی تیایە بەس قەبارەکەی زۆر گەورەیە ئەو کەس خانمەی کە باسی ئەکەین خۆشی بکوژێت دوو قاش شوتی گەورە ئەخوات ئەتوانێت پێنج ترۆزی بخوات ترۆزی بێگومان. سەوزەیە ئەوەنە قەڵەو نابێ بەس ئەگەر بچێ یەک کۆلان بۆ بخواتەوە یەکسەر 250 بەهیواین. گرام ڕاستە بێگومان. بڕێکی زۆر کالۆری تیایە بەدەر لە زیانەکانی. بەهیواین وتەکانت گەشتبێتە جێگەی خۆی وە دڵنیاشم گەیشتوە دووبارە سوپاس بۆ دکتۆر کامەران ڕەسوڵ ژاژڵەیی.